افسران و پیشمرگا بژاربووەکانی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەرگریکردنی شنگال و ڕێگاگرتن لە کارەساتی گەورەتر باز لە ڕاستی و دروستی کارەساتی شنگال دەکەن. هاوکات باز لە ڕۆلی پێشمەرگەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن کە چۆن لە ڕووی سەربازی و هاوکاری مرۆییەوە بەهانای کوردانی ئێزیدی هاتن و بەدایان شەهیدیان بەخشی. کارەساتی شنگال دەستی پێکرد کە کارەساتی شنگال دەستی پێکرد زانیمان ناوچەکە تەمان شنگال دەکەوتن هەر چاردەوەری عەرەبە، یعنی نەبەستراوەتەوە بە هەرێمی کوردستان. حتا ئەو ناوچە سنووریەکەشی هەر دیوی بە دیوی ڕۆژئاوای کوردستان کە پێدەنە سووریا، ئەویش هەر عەرەبە. ئیتر گەمارۆ درابوونەوەنە ئێمە جارەشی توانیمان خۆمان تەنزیمی خۆمان بکەینەوە، جارەشی تر هێرشمان دەست پێکردەوە بەرەو ڕەبیعە چووینەوە، بەرەو شنگال چووینەوە کە چوین. یعنی بەڕاستی ئەوەی کە دیم بینیمان دیمەنی زۆر ناخۆش بوو لای شنگال. ئێمە چووین لە گوندی گۆڵات، سەرەتا چووینە شەعلان، دوای چووینە سنوون، دوای چووینە گۆڵات، هێواش قۆناق بە قۆناق هەتا خۆمان گەیاندە چیای شنگال. ئیتر لە گۆڵات ماینەوە چووینە ناو شنگال، لە ناو شنگال تووشی شەڕ بووین، چەندین شەهید و بریندارماندا. تەمان چیای شنگال 70 کیلۆمەتر درێژاییتی، 15 کیلۆمەتر پانایتی، زیاتر لە 100 لۆفەی هەیە، یعنی بە هەردوو دیوەکەی شنگال پێک دێ لە قیبلەت و شەمالی پێدەرێن. یعنی ناوچەیەکی پڕە لە کێشە لەو منطقەیە. برای خوشک و برای یەزیدیەکانشمان تەوقوعیان نەدەکرد ئەوها بەو شێوەیە عەرەبەکان خیانەتیان لێ بکەن. ئەمە لە لیوای مە چلو دوو شەهیدمان هەیە، لە چل کەمتر نییە، چلو دوو شەهیدمان هەیە. تەقریبەن بیستی شەهیدەکانی یەکێتین لەو ناوچەیە کە بەگشتی بە هەموو لیوایەکان و لیوای تەمان 112 لێ بوو، 11 لێ بوو، بەگشتی لەو ناوچەیە کە دەلێن ڕۆژ ئاوە شنگال زمار ڕەبیعەوانە زیاتر لە 120 شەهیدی یەکێتی نیشتیمانی کوردستان شەهیدەکان فەرماندە و پێشمەرگەن. یەک لەوانە بەسەر شەهید عەقی دلشاد خەلکی هەولێرە پێشمەرگەی دێرین بوو، لە ناو شنگال شەهید بوو بە قەناس، جێگری فەوج بوو. یەکێتی نیشتیمانی کوردستان درێخی نەکردیە. جا چ لە بەغداوە، هەواڵانمان لە بەغداوە، چ لە سلێمانیەوە، بە ئەنواع بە شێوەها زۆر چەک و تەقەمەنی ئەرزاقوانە دایانگەیاندە چیای شنگال، ئەوەی کە لەتوانایدا. بەخۆتان زان شنگال زۆر دوورە، یعنی 150 کیلۆمەتر لە فیشخابوورەوە دوورە، 150 کیلۆمەتر زۆر زۆرە. ناوچەیە کە پڕ لە کێشەیە، یعنی هەموو ڕێیەکان جیرا بوون. دەبایە بچوبانەیە ڕۆژ ئاوا، لە ڕۆژ ئاوا جارشکە، یان بە کۆپتەر هاوکاریەکان یەکێتی نیشتیمانی کوردستان دەگەیاندرا چیای شنگال. وەک ئاماژەی بۆ دەکەن کارەساتی شنگال لە ئەنجامی کەمتەرخەمی حکومەتی عێراقی و بێبەرنامەی هێزەکانی ئەسنوورە ڕوویدا بەهۆی بەجێهێشتنی ژمارەیەکی زۆر لە سەکی سوپای عێراقی. داعش بەهێزێکی زۆرەوە هێرشی کردە سەر ناوچەکە. بۆ لای گوندێک چون گوندەکە گوندی عەرەبەوە تەوقعیان نەدەکرێ ئەمە لەو گوندی دەچین، چون لە نێزی گوندەکەی لەسەر سوڕان لە پشتیان سوڕانی ئەوان نیازانی سەعاتێکیشە بۆ هەتەقیان لە جێمە دەکرێ ئەمە لەوێ نماوە. ئیدی ئەلەوێن دەرێ ئەو پێشمەرگانی بزر بووینە بە تەلەفۆنی تەقریبەن 52 پێشمەرگەمان دۆزیەوە. نۆ شەهیدمان بەجێ هێش، بریندارەکان هەندێک دوسێ بریندارمان لەگەرە خۆهینا. ئیدی هەر نۆ شەهیدەکە نییە، ئەوە تەقریبەن 40-50 کەسمان جارێ بزرە، بەڵام وردە دوای هەموو بەدەرکەوتنەوە. بەس نۆ شەهید ئەوە فعلی هەر بە شەهیدی بەجێمان هێشتن پێمان نەهاتن. ئیدی ئەوجا دەلیلشمان لەگەر بوو کە شەو داهات ئەوجا بەرەو سەدەی هاتین، بەرەو سەدەی هاتین ئەمە 300 کەس بووین، بووینە دوو ڕەتل. ڕەتل لە پێشەمە هات، ئەو ڕەتلە ئەمە لێک بزر بوون، ئەوان ما بزر کرد. وەڵ ئاسر ئەمەش هەر هاتین ئیدی لەو جادانە داعش بە سیارەی دەپەڕینەوە، دەبا ئیختیفا بکەین و خۆماتکەین تەماشا بکەین، کەینێ مەزالێک بوو ئەینە لە زادەی دەپەڕینەوە. ئیدی گەیشتینە سەبارێ، تەقریبەن بەیانی دابوون نەدابوو گەیشتنە سەبارێ. کە گەیشتنە سەبارێ تەلەفۆنێکمان لەو کاکەی گوتم کاکەرم ئەمە گەیشتنە سەبارێ، گوتیەوە زەورە خاتن 11 زەورەق بوون، 8 زەورەقی 5 کەسی هەرەگرت. ئیدی دەپەڕینەوە. ئەمان بەزابتەکانم گوتم ئەوانەی خۆمان پێم گوتم ببوورم نییە کەس پێش پێشمەرگە بپەڕێتەوە. ئامیر فەوز ڕۆی، معاون فەوز ڕۆی، ئەو ڕۆی تەماشام کرد پێشمەرگە وەزعیان تێکس و پێم گوتم کاکە وەڵڵا وەتللا وە بیللا ئاخری نەفەر ئەمن
بزيتان نارم قلت يعني والله هي أقرب زي ما أني اللي وعد بي أمش بزيت ده كان سكوا كبلام ده هات هم خوان ببلام ده كسبيك وسوار من ده بحنا شيء بيني خواري بزو قلت يعني ما ده دانش نهار ناس قلت يعني دانش هر بلام قد هات بينس قسم درج مار سوار ده هر بلام قد في آخري بينس زابد ماينه ولا لقى سي بيرج مرجي دو بلام مالو هات سوار كهاتي نوين دري إدي حشرامات أو خمو خلشي ده كل الدنيا حركس أبيلي بكرري هاد بوي نظم لبساعات بو امنیش پیم سیر بود نه من یعنی دینه او دیگو مام که مام غفیر چی هانه مام غفیر از باز معنی بعدی نمیش گفتم که کن گفتن لمن دبی گفتم یعنی اتو مروی امنیش گفتم از او خلق زور زیره که ها یعنی متابعان دکر بزن چه ضابط تک پیشی زندی دی تو بی که دیتیان مثلا عمل لگر آخر نفر هاتم گفتی خود خود اتو تمروی گفتم مرد آبی گفتم چم نکردی گفتی بعد زورت کردی اتو آخر نفر هاتی شهید ما هر یک زرگل زوره شهید ما زوره بجمار مثلا الان شنو زياتر اگر با هم فو والله ام او عدد كم بتواوي لكنيا برن باور بك هر يك زاري لشنگار لشنگار دبابك خات خو تخند لو پيشمرگي او شفي شهيد هر يك زار روز نه بو دو سه مثلا امير فوز مار شهيد بوله و معاون فوز مار شهيد و نه ول همو امير فوز كاني ما همو امير فوز كاني ما بروز تماشاكا چی هنیه بریندار نبود؟ لا فتاعی داری، لا عبد کورشی داری، لا چی هنیه داری؟ او عقید درشال ناو شنگار شهید بود. دوای شش سال کارساتی شنگار داوای به جنیو ساد نساد نیو تاوانه دکری لروی نی دولتی و هاوکات داوا دکری لناخو قربو زیان لکوتوان بکریتا و رگا خوش بکری خلککی بگره نوزیدی خویان کتاکو استالجیانشی سخت داده جین. طه عبدالله گلی کردستان، هولیر.